جەماعەت، سڵاوتان لێبی، هەر ساغ بن. خۆش ڕۆژتان باش. ئەوکا گۆران دێتە سەفرێ عەلەساس. مامە ئەوە گەرما نییە، بارانە تەقریبەن. دڵم تەڕە و گەنجم و ئەوها دێمە سەفرەی. درم تەڕە گەنجمی چی یعنی؟ خۆ نەمان گۆتە ژن لۆ دەینن ژن. دڵم تەڕە ئەوها. درت- لەو لە بەتانی بەتمانی لۆم بینی؟ درت تەڕە؟ ئا. ئیشی دەکەینەوە. بە چ؟ هەڵدەمژی؟ نازانم سەرێ وەڵا ئەوە چیەوە بەو سێ چارەی گۆرانەوە هاتی. باش کاکە. چاوت ماچەکەم. هەی ئەی عەشیرەتی داک و باب و سەلامی خوایان لێ بێتن مەکە ئەمە مەکە. ئەو ئەوە ڕەشە ئەنیشت ئەمیتە ئەوە لە چیەوە؟ ئەوە چیەوە جەوە کورا بڕ بایخنا علاقە چ کورا؟ ئەو شیشەی کۆ. چ؟ کە؟ دەرێم. لێردا من هەی چاوت بشێرێ والله. دەرێم چاوەڕێکە تا خۆم دەشم و ئاشی خۆم دادەکەم دەچمە علاقە پرسم دادەم خۆم دەگۆم وەجێدەم باشە. یەک سانیش لە سەد سەفرەی مە هیچ خۆش نییە والله، سەفرەی مەش هیچ خۆش نییە. زۆر خۆشە. ترکان یا زبدەی. ئەمە هەر دەچین هەدینەوە نییە؟ ئێ. لۆ بچین. ناچی باشە بۆ چیەوە؟ ئێستا دەرم ئێستا پێ بکەنم یاسبێ وەختانە بینەوە کنمارنگۆ پێ بکەنی. لێ بە تەمانی بێ ئەو مەشیاسی ناچی بە تاخنی بەس پێ. ڕاست نییە؟ ئێوە کانتۆری هەردی واشی. باشە مە موسمان لۆ ئەمە شەمان لۆ چێ کاکە؟ دەی گۆشت سێر و غازە سێر و نانە چێ؟ شفتی بەش یەک گەڕەش دەگە شفتی. ئارێ بە قورئان وەرە سول لۆ سول. فاصوليا. باشە من دعوەتم هەیە کورە، من عارف عەفلەم هەیە تازێم هەیە، ئەوە چیەوە؟ ئەوە چیەوە؟ بەس پێ ئەوە هەموو برنجە چیە؟ والله سفرة. ئەمن عارف عەفلەم هەیە تازێم هەیە. نازانم والله. دتان زۆر خۆشە سەر. ئەی لۆ درمان خۆش ئەدی درمان چیتی وا بە خۆزای بارە وا باران هات و فێن کەوت. تا ئێرادە ڕاست باچینەوە مارێ بۆ خوا ئەمە لەوێش ئەگە نەبووە شەڕ هەر سیارە بەلایش دادەڕۆ. شێبانی ناولێ. ئەرێ بابا ئەتانی خۆتا وەگرن. گەمەلەکە سندوقەکە وەلا لەکەوە. هەیە تا رسم باتی بە پڕۆکە شێ دەبێ وەزان زوم ترکە چی نایدی دینا. کورە بە خۆت ئەوەندە بکەی، ئەوە چی ئەو مەزاندە؟ کورە ئەوە بە خۆت. والله ناشین. یەک تەشتە پارە لە خۆم داوە. کورە والله ناشینە بەخوا بە هیچ جوان نابێ. قسمەکەم بگرە دەنووسم هەر ئێستا خۆم پێشێ گەیتنێ. دەرد دەرد ئەو دەنگ گەورە چ دەنگ گەورە؟ لعیمە قسە خوشان دەگەڕانە. مامە بڕگە ئاگا لە مساعدە مام کە ئەوە چیا وەرس. کورە بەس بە فلتەری سپیم کردیە بە قورعان بەس بە فلتەری سپیم. دەچێشی دەبگرە دەبگرە. دێ. دەرێ بەدەستی سمەکە دەگری. دەمگرە کاکە بگرە بە قوربان، دەرێ پێنج گەڕشی هەولێری بەناوە. ئەوە لۆ تو؟ کورە چاوی چێ. ئەو بەجدیش ئاوەم دەرێ؟ ئەرێ جۆ. ئەوە چیەوە ئەمە؟ جۆ. ئەوە چیەوە لام جێکی عەیامام بەی؟ عینەکە عینەک نییە. ها؟ دنیا هەر ڕەش ناکە. ئەق. جوانیەوە. با خۆش لەمیش دانێ. کە ڕاست ڕاستەشی جوان لە گۆرانە ڕا کورەکە. ئەوە گۆران. ئەوە تەنیا ڕاست بڕاندی خۆیتی. آه. ئای بکێک ئێستا. ئەی بەوە چیە؟ والله وەڕەقە ڕەقە وەڕە ڕەقە. ئەمامە دا فەرقی چیە؟ ئەوەندەتان فەرقە چیە؟ ئەو چیۆ قسە. دەینی بە قورعان. والله سانی. دەبینە کاکە. چێ ڕەشەوە. ئەوە چیە؟ با داوەتی من بکاتە دەرێ گەڕ. ئاسانە چی گسکەش؟ دەرێ گەڕ با داوەتی من بن. مامە خۆ کەس دەست نەگرتی بە قوربان. ئەوە دیتیەوە ئەوە دیتیە؟ بەس بیدەنێ دەچین ناو سیاسەت. میرا ئەوە دیتیە؟ یەک تا پارە دەم داتان. دەچینە دوکان بەش خۆی بزر دەکا بەرچ خۆی نابین تۆ بەیزنەوە. ئەدی ئەدی تازە. ئەدی زانتام لە بیکرێ زانتام. ئەوە ڕقیبەکە بزر کاشی ڕادۆستی دا ئەو پارەکە سەر نا ڕقی هەر دەولێکەوە ڕەخی پارەکەی. کاکەم نەفەر لەم گەورەترینە. بۆ کاک گۆرانی سان. ڕقی بۆ زوو بسەم دێ بمامەوەی خۆم. مامە خورایە هەموو ئەوە کاکچێ یا بۆ خوای ئەوە دەتکەمە زپس زپس بە پەتاتەش. ئێ لەو دەخۆی کاکە ئیمن. کورە دیە. ئێ لۆ لۆ یعنی لە بەر چ کاکە. ئۆی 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 قایش قایش. لە بەر چ؟ ئێ لۆ لۆ. لێم دەدەی؟ کورە ڕەبی بە ڕشاوت بی. ئەها. ها لێم دەدەی؟ حەف ڕۆژە حەف شەو زگسی پێ بگری باشە. ئا تەمەشاکە خێر و خۆشی لە خۆت نەبی. ئەوە گۆرانەوە چیەوە مەدوو عەوزە. ئێ لۆ دەخۆی لۆ دەخۆی لۆ دەخۆی. کورە چ بێ ناموسە. کوڕی نازانم چیە. ئایا. دەخۆی؟ ئێ بڕوا بکە بە عوبی دڵە وزە بسەم کڕی بگۆم لە ڕێ دەخۆم. دەخۆی؟ ئێ دەقڵا ئەو دەلەو مارکێتێ. لا ئەمنی لە ئەوەی خۆم دێتەوە لەو مارکێتەش کە لێن دەرکڕیم دێ. بگەڕێ بگەڕێ بگەڕێ. دەگەڕێ. سەی تا بخۆ. ڕەش و برش و پیسی ناشتنێڵە. یخای قوسە قوسە قورتت بی ئێ ئاماری ئەفسەر پێ دۆدا عەمە ڕەش عەمە ڕەش. دەبخۆ کاکە یەک عەربە چپسە دەبخۆ. کاکە من ئەوی ناخۆم ئەوی خۆم دەنەوە تخوا. دە بخۆ. دەخۆی؟ کاکە ئەوە تۆ تێستا لێرە لێرە دەگرم لێرە. ئەوزە بسی منی خوارێ تازە برێ ڕەشە سلم دەگاتن. وەڵا داچم داران بتبینی. ئەرێ وەڵا ئەومە جونە ئەومە دوعایەت کرد یارێ. لەو زبسی من دەخواتن. ئێستا لۆی نەناردنەوە. براشم. هەزار قسەی پێ. وەڵای براژن زبسی منی خوارێ عەقلێ لێ خۆش باشە. وەرە، وەرە، ئەو وەرە. بەزە بەدری تو قەینا. ڕاگرە، ڕاگرە، با یەک پەردەی لۆ بکەم، وەرە، ڕاگرە. ئەمن لێرە نامی لە مارکێتەکەی خۆم دەبێ کە لێن وەرە بڕۆ خوارێ کاکە ئەو مار وارە چەوە. ئەگەر من ها ئەگەر من لەگەم گۆ هاتمەوە. وەڵا ئەرەوە ما بۆ جەبڕە بۆ ئاقار من بۆ ئاسیاوەنی. سەبرە تێک و سەبرە. لەسەر زبزەشی لەسەر زبزەشی. ئێستا بەسێ کوان دەکەم لەو دی بزانە ئەم گۆم دەبینەوە یان نا. نا وەڵا تا من دەبە. بە تەکسی دەڕۆیان بە پێیان. پێشم ڕادەبێرێن زبسم نیژە خۆ پێشم ڕادە. ئەرێ وەڵا لۆ چ باش ئەرێ وەڵا ئەرێ وەڵا. باش. کورە سادەی خۆمە لەگەن گۆ دێمە سەفر سادەی خۆمە. ئێ لە ئەوەی زۆرە بۆ. چ زەخمە، چ کابرایەکی یانی بەس لۆم پێکەوە، لۆم پێکەوە، لا. کاکە وەرە بە دە چ توشمت کردیە کورە. وەرە وەرە بڕۆ وەرە زبسەشی بینە وەرە کاکە وەرە بە. وەرە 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 کاک وەرە یا عەمری خۆت. ئەوە چیەوە هاتووە؟ ئێ چار خلم لۆی نای چار خل چار خلم لۆی نای چار. منەوە خەسی کاکە و کابرایەوە. و چه وی نایت سەفرەی چه چه بۆی گوتە چه چه وی نایت سەفرەیەوە؟ کورە دە وەرە کورە دە وەرە لە زەمەنێ زەوەرە خوارە هەستە با بڕۆ کاکە درەنگی گاچی من. ئەرێ وەڵا زەهر نایە مەلێک ها ئەو جار ئاخر جارەوە دەرێ کاوەرە ئەو دانێمەوە وەرە با بڕۆی وەرە وەرە. کاکە سبەینێ ماستی کوردی و هێلکەی کوردی و یعنی نانی کوردی و هەموو لۆ دەینم. زبسەکە خۆم دێت. بەخوای ها کاوڕی لۆ بکوژێەوە تازە ئەوە لە ئێ زبسەکەی دێ. کاوڕی چ کاکە کاوڕ گرانە. کورە کاکە دەست بە گریانێکم دانیشم. بمبوری. لۆ دەخۆم. وا دەزانێ کورە نەمزانی بەم دیشکان نەمزانی. خدرە گەورەم لێ دەکەی ها. کاکە والله نەمزانی. کورە قەدرە گەورەی چ کاچی بخۆ سەلامی لێت نەکوشیەوە چێوە؟ نەمزانی تۆ بەخۆ. کاکە دەچین لێکوان ئێستا یەک کۆمە زبس لۆ دەین. جۆر دەبگرە کاکەوە تاقەتەوە جێرمج باندش لێ دەبم ڕا. زبسم لێ دەخۆن لێشم دەدا. کورە ئەرێ وەڵا لێشت ئێستا ساپ لێت دەی وەرە خوارێ وەرە خوارێ. مافی ئافرە مافی پیاوان وەرە ما پیافردان نییە ناوەڵا ما پیافردان لە چێ لێکوانە وەیەوە نا ما پیافردی ناوێنە ما مافری ئافرە لە کرەمە نییە ناخوا نا نییە نا ماری جاواز زێڕت لۆ دەکەی ئەزۆرەوە. چێ؟ بەردی لە دەستە، بەردی لە دەستە. وەر سوا وەر برام وەر سوا بە کاچی من دەی. ما مارکێتێک لەو سەرەیە ڕانەگرم. ئێتۆ هەر لەو لیزەی. ئێتۆ هەر دوو قلشم بۆ دەگرن قڵەچ ژنا. چار لۆ دەکەم. کورە خۆ شۆ دەست کورە چار لۆ دەکرم چار بەس سوار بە. کامر نەمێنێ وەڵا ئەگەر ژنان بە شەڕاتی. الله ئەو دیمەنە جوانەی یا ربی خوایە ئەو کوردستانەمان لە پارێزی. برێوازە سوێنی کاچی منەوە چێ خۆم دارێ؟ ئەوە چێ؟ بۆ قرانێ خۆ پرشێ. یعنی لەم ناکرم. بابە لۆ دەکرین وەڵا لۆ دەکرین. گەنجی. کورە ها ئێستا ئێستا. هەتوو وەرە ئێرە وەرە ئێرە بزانە ئەو دیمەنە جوانەی بینە. ئای لا ئای لا ئایش ئایش. چێ برام ئەوە چیەوە؟ بارد لێ بکەوە. دەی دەی. سەرم دەسوڕێ، سەرم دەسوڕێ. Oh, Jack, Jack, come back. کورە وەرە. ئەوە چییە؟ ئەوە چییە؟ وەڵا ئەم فعلیان تێک چووە. ها ئاگا لێ خۆ ئاگا لێیە. یەک لەسەر جبسی، یەک لە ئەوە دەکات. Come back, Jack. ئۆی ئۆی. کدە بڕۆ هەیتەرە سەرێ وەڵا. من بە چاوی ڕزمی خۆت دەگریەوە پێت خۆشە؟ نەزای ڕسمە چی بگری ها قەت نەزای ڕسمە چی بگری. بەخۆ جارێ سرعەت پێیە. وازە لە وازە نەکەینە دوو. ئەو سرعەی تەواو کەین. وازە خۆی گۆڕی. سەرمان بوو. لۆ خوارێ وایە. کار. چۆنن؟ چی عەمە وەستە کڕی؟ وەبزانم قیاسیە. تەبعەن هاتینە گوندێکی ناو چیا و چۆریە و جلێکمان هاتە وەستا دوو قیاس گەورەترم دی. کورۆ دەرێ پلکم عیشێ لێرە دەدانێ لێرە دەدانێ دەدانێ هەیە کورۆ چ؟ نا نا وتە وتە پێرای ئەوی لێ پێرای ئەوی کاکە ئەو گوندە ناوی چییە؟ چێندەر؟ پیر ئۆمەر لە گوندی پیر ئۆمەرین ناوچەی سیمێلان سمێلان دۆلی ڕۆستێ بەس نەگەیشتینە شوێنی مەبەستی خۆمان دیارە شوێنەکەمان ئاو لایتانێ سەر سەرەیە گوندەکە لەگەر کاکە شاڵاوی گوڵ و دڵ زەوەش خۆش دەگۆڕین ئینشاءاللە سەفرەکەتان لۆ تەسویر دەکەین خواردن و سبرێسنی ناو گوندی هێلکەی کوردی و ماسی کوردی 24 ساعتە من لە گوندی بم بینن چ دەینن بین کاک. ڕازمارم بینمە گوندی ژیانی گوندی گەلە خۆشە. خۆی برام. هەموو تەبیعیە. وەمەرێ وەمەرێ ئەو فشە فشەی مەکە. زانی لۆ؟ وەرە وەرە. ئا بە سەفرە خۆشە بە سەفرە. بە سەفرەی چ معەدە لۆ ئەو کەسانە خۆشە کە مەعیشەتیان لە گوندیە. ئا ئەو بۆ ئەو چپسە خۆشە وەرە وەرە. ئا تۆری خۆش کردەوە. بێزنی تۆ چ پێس قەدی. وەڵا وەرە. ئەرێ بە قورئان. ئەوە بە چەندە برام ئەو قوندرانە قوندرا. ئەوە سێ مێشە چی پێ دەرێ؟ ئەوە چ پێس قەدیمە. تخوا بەڕاست. ئەرێ بە قورئان. گۆشتانەی نایە میرانەوە. مەم دایش فیران لێکی دەر قەیتان قەیتان ئەسس قەیتان. ئەوە لە بەعشێک پڕ ئەوە چ پێسە مامە؟ ئەوە چ پێسە؟ ئەوە بە چەندیە؟ بە چەندیە؟ ئێ دە ڕقم چلەشی بینن ڕقم چلەشی بینن. 43 پێ تو گەورەیە بزانم. ئەوە لە بۆ من نابی کاکە. 44 چلو عەمەی بینن. گەوادە تش حەزل لێیە. ئەی جوانە جوانە ئەوە جوانە بەس ئەتو ئەوەنی بازی مەکرد کەریە تو. بۆنی خۆشە. ئەوەش خۆشی من تەقوم. خوا تۆ بەخوا. خوا خوا ئەوە چیە ئەوە چیە ئەوە؟ ناو پاش ئەرزاقی ناکرد ڕاست لێرە هەم شتەکە کراوە کراوە جوانانەیە هەتم شاوە. هەیتمەوە. ئەوەی چانی شەوان شەوان. دەبینە بە شەرەفتان بینن. بینە بینە ئەوەی بینە ئەوەی بینە بینە. قلە چی بینە قلە. یەک قل ئەدی گای. باقدا. عەمە تو ڕێک ئەوە. دەبینە بینە ئەوەی بینە لەم لۆم بینە. قلە چا بینە. ئازەشتەشی بینە تژمار قران سپلێس یار دەگرن ئەوە یار دەگرن. تەڕە بەس بواری دێ هیچی نایە. دەرم دەرا. ئەرێ وەڵا. بواری دێ. ئەرێ وەڵا. ئەرێ وەڵا. ئەوە مە مامزەی مامز. ئەرێ مامزای ئەو ئەو مامزانە بینە گۆرە. ئەوەی جوون چیە؟ بکراوە سەر تۆ نەیما خوێن. سەقفی خانیان ڕاکردە کراوە. ئاوا زان چەند جوانیان دروست کردی و دەست کردەوانە. ئەرێ وەڵا. وەرە پێش وەرە پێش وەرە وەرە سم بی برام وەرە قۆربانە لێرە. ئالا بام. ئا سەر سەری سوور ئەوەیە خر خر لوز لوزەیە. وەرە لە بشێ وەرە وەرە لە بشێ وەرە. گەیشتنە شوێنی مەبەست گوندی مەزرا دەڤەری ڕۆستی بارەکایەتی مامەوەی گەرمایە گۆتمان بینە بەس نەمان گۆ عیا مام خۆ سبەینێ جیزی لێکەینەوە سەد قڵ تەپسێکی دەدەم ئارەوە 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 هیچ ئیشی نەکرا ئارەوە برای کاک فەلاح کویە حوالت کۆ مامە هەرچی.